رحم اللە لمن عاد الفاتحە. ئەمە فاتیحا بوو لەسەر تەرمی نەوەی نوێ. تۆ بڵێی جارێکی تر خەڵک متمانە بە نەوەی نوێ بکات؟ تۆ بڵێی جارێکی تر خەڵک پەنجە بکەن بە مەرەکەبە دەنگ ئا بەمانە بن؟ بەڕێزان لە یاریگا سیاسیەکەی سلێمانیدا هێڵێکی باریک هەیە لە نێوان تێکۆشەر و کەسی دەستەمۆ و بێ ئیرادە. چیرۆکی نەوەی نوێ و شاسوار عەبدولواحید چیرۆکێکە پڕە لەو ڕۆڵانە، چیرۆکێک بە تێکۆشەری دەستی پێکرد تا گەیشتە دەستەمۆیی. لە کوێوە دەستی پێکرد؟ لەو شەوەی دووکەڵی ئاگری ئێن ئاڕ تی ئاسمانی سلێمانی داپۆشی. ئەی لە کوێ کۆتایی هات؟ لەو ڕۆژەی کە دۆسیە ملیۆن دۆلاریەکان بوونە تەپڵەک و بەسەری خاوەنەکەی شکێنرایەوە. لە حەڤدەی شوباتی 2011 دا بینەر لە چاوەڕوانی زمانی جیاوازی ڕاگەیاندندا بوو بە دەستپێکی پەخشی کەناڵی NRT، بەڵام دەسەڵاتی یەکێتی زمانی ئاگری هەڵبژارد. هەر لەو ڕۆژە کەناڵەکەی سووتاند. ئەمە تەنها هەواڵێک نەبوو بۆ خنکاندنی دەنگێکی ئازاد، بەڵکو پەیامێکی توند و خوێناوی بوو کە دەیگوت سەوزی ئەم شارە بەرگەی هیچ ڕەنگێکی تر ناگرێت. دواتر چەقۆ و گوللە بوونە مۆری ئەم ململانێیە. دەستڕێژی گوللە بۆ سەر شاسوار عەبدولواحید ئەو کاتە وەک نیشانەی شەرەف بۆ میدیایەکی ئۆپزسیۆن دەبینرا. بەڵام ئایا ئەمە تەنیا ململانێی دوو جەمسەر بوو یان سەرەتای شانۆگەرییەکی گەورەتر؟ لە دونیادا بووە کەسێک بانگەشەی ئازادی بکات و خۆی لە ناو زۆنگاوی گەندەڵیدا نوقم بووبێت؟ لە ئێوە ئەپرسم. دۆسێی گەندەڵی چاڤیلاند، دەیان ملیۆن دۆلاری خەڵکی ڕەش و ڕووت کە بە هیوای پشک و قازانج ڕژابوونە ناو پڕۆژەکەی شاسوارەوە، ئێستاشی لەگەڵ بێت پارەی ئەو خاوەن پشکانە لە لای کاکە شاسوارە و حەقیان فەوتاوە نەیاندراوەتەوە. ئەمە وێڕای ملیۆنان دۆلار قەرزی حکوومەت و باجی نەدراو کە شاسواریان لە پاڵەوانێکی سیاسیەوە گۆڕی بۆ تۆمەتبارێکی یاسایی. ڕێک لێرەدا بوو کە یەکێتی ڕۆژێک بە گوللە ڕاوچی شاسوار ئێستا بە یاسا و کەلەپچە شاسواری دەستەمۆ کردووە. شاسوار عەبدولواحید کە ڕۆژێک بە زمانی زبر هێرشی دەکردە سەر دەسەڵات، چی نەما خۆی و بافڵ تاڵەبانی بە یەکی نەکەن. ئێستا لە نێوان دوو بژاردەدایە، یان مانەوە لە پشت میلە ساردەکانی زیندان، یان دەستەمۆبوون بۆ ئەو هێزەی ڕۆژێک کەناڵەکەی لێ سووتاند و ڕۆژێکیش دەستڕێژی گولەی کردە سەر. چیرۆکی نەوەی نوێ چیرۆکی ئەو خەونە بوو کە بە کڵپەی ئاگر دەستی پێکرد، بە واژۆی ڕێکەوتنێکی زیندان کۆتایی هات. فرۆشتنی دەنگی خەڵک و دەستەمۆبوونتان باش.